بۆەوەی تەجعیبی بۆ خوێندنەوە پاڵنەر دەیە. یعنی کفارۆک باسی هەشتاکانی کرد و ڕاستەکە ئێمە پاڵنەرێکی گەورەمانە بوو بۆ خوێندنەوە. نەوەی هەشتاکان فعلان مێساش ئەگە تەماشاکەی بخوێندەوارترین کەسەکانمان لەم نەوانن کە ئەهلی کتێب بوون، ئەهلی یوتوێژ بوون و بەردەوام. یعنی نەوەی هەشتاکان نەوەیەک بوو فعلان لە ناو کتێبە غەرق بوو. ینی ئەچی بۆ پیشنگایی هەمووی تەلەبی کورد بوو، زێ هەموو ئەمتر تەلەبە کوردەکان بوون. من بیرمە مامەسای شعرەبم پێ من تێناگەم ئەم تەلەبە کوردەکان بوونە عاشقی کتێبن زێ هەموو تەلەبێ بۆ لێرەیە تەلەبە عەرەبەکانەوە ناچوون. پاڵنەرێکی سیاسی زۆر بەهێز لە سەردەمی ئێمە هەبوو بخوێندنەوە کە بوونی ستەمکاری باز بوو. یعنی ئێمە هەمومان بۆ دژایەتی ستەمکاری باز بەرە زۆر بەرەو کتێب ڕۆیشنە وجی لە زۆر بەرەوە ڕووی بۆی زەخیرەی خۆی گەورەکە خۆی بەهێزتر بکە و باشتر لەم سیستەمە بناسیەوە، باشتر بتوانێت مقاومەی بکە. پاڵنەرێکی سیاسی بەهێزە بوو لە دوای ڕاپەڕینەوەم پاڵنەرە. پاڵنەرە بەڕاستی بەو ئاشکرایە نەبوو. من پێم وایە بۆ ئەوەی تەشویق بۆ خوێندنەوە ببی ئەوی دنیا بە کێشەیەک ببینی، دنیا لە بەردەم تا هەست بکەی کێشەیەک هەیە گرفتەکان ببینی. ئەم ئیحساس بە گرفتە لە دوایەوەی ڕاپەڕینە زۆر کەس بوو لە بدایەتە. ئێستا خەریکە گەورە بێ من تا پێم وایە تا ئەو دەقەی هەز نەکەی کێشت هەیە لە دنیاە. دنیا بە گرفتێک لە بەردەمی خۆتان نەبینی، بە گرێکچۆرەکانی نەبینی واوە هەز نەکەی ئاڵۆزیەک هەیە، هەز نەکەی خراپیەک هەیە، هەز نەکەی کە ئەکرێت دنیا باشتر بێت. بە بام احساسە بڵێم زەحمەتە پاڵنەرەتە بێ بۆ خوێندنەوە. پێم وایە ئێستا ئەگەر سەرنجیش بێ لە ڕاپەڕین بەدواوە بیدای دوا دەستمان پێکرد جیلی دوای ڕاپەڕین زۆر کەم حەزی لە خوێندنەوە و بەدوای خوێندنەوە و بەدوای هینارڕە. بەڵام هێواش هێواش لەگەڵ ئەزموی هەرێمی کوردستانە و شەڕی ناوخۆ ئەو کێشە سیاسی گەورانی کە لە کوردستانە دروست بوو خوێندنەوە زیاتر بووە. بەڵام کەمتر نەبووە با بێگووان ینی پاڵنەرێک دەوێ پێم وایە کۆمەلگایە گەز نەکا گرفتی هەیە زەحمە دەبخێنێتەوە. یەکێک لەو خاڵە گرنیانی کە من لە زۆر لە نووسەرەکان بیستوم ئەوەیە کە هەستکردن بە هەژاری هەژاری مەعریفی هەمیشە کەسەکان پاڵنەی بۆی بخوێننەوە. تۆ هەمیشە هەستەکەی شتێکت نوقسانە کە ئەبێت مانای بیتەوە بەشێنیان بگەڕێت. شخص کەسایەتیهی کوردی ئەم پاڵنەری تیانە ئەم پاڵنەری تیار نیە زەی کێشەیەکی گەورەتریشمان هەیە. هەتا ئەگەر ئەم حەزەشی هەبێ ئێمە هەژاری کتێبخانەمان هەیە. یعنی کتێبخانەی کوردی ناتوانێت چینوێتی خوێنەری ئێمە بۆ زانین تێر بکات بەڕاستی. یعنی بە تایبەتی جیلی دوای ڕاپەڕینم تووشێم کێشە گەورەیە بووە جیلێکە تەنها کوردی ئەزانێ وە کتێبخانەی کوردی کتێبخانەی چێوە نەفەقیرە زۆر زەحمەتە چینوێتی بۆ زانین تێر بکات. ئەمە جۆرێک لە ناومێدی تیا دروستەکە. یعنی من دەیان تەلە بابینم بە شەوقەوە بە دوای خوێندنەوە ئاگەڕێن و داوام لە یەکەم پێیان بڵێم چ کتێبێک بخوێندنەوە. کتێبخانەی کوردی زۆر فەقیرە پێ نازانێ بۆچۆیان بنێرێ بۆ کچێت. یعنی یەکێک بەسەرن بۆ با پێ بڵێم بێوێ لە زانستی کۆمەڵایەتیە شارەزایی پێ بکە خوێندنەواری پێ بکە. دوایان بوارە بکەوێ بە کتێبخانەی کوردی هیچ نییە پێی ببەخشێ. کتێبخانەیەکی زۆر فەقیرە ئیلا بێ زمانی کە فێر بێ. ئەمان گەڕێنەوە بۆ کێشەی تعلیم لە کوردستانە، پەروەردە لە کوردستان. پەروەردە لە کوردستانە مشجع نییە بۆ ئەوەی خەڵکێک پەروەردە بکە. لایەنی کەم زەخیرەی ئەوەی باتێککە بتوانێت بخوێنێتەوە کە بتوانێت بە زمانی پێ بخوێنێتەوە. زۆر خاڵەکی گرنگە کاک فاروق، بۆ ئەوی کە ئێمە خوێنەرە کەسێکمان دەست کرد کە بخوێنێتەوە پێویستمان بە چییە؟ ئایا ئەبێت لە ئەم پرۆسەیە لە سکی دایکەوە دەست پێکاوەکو پێشتر ئاماژەت پێیە یا لە چۆ لە مەراحیلی پەروەردەیە لە چۆ ئێمە دەزەکەین بۆی کە کەسێک ئامادەکەین بۆی کە لەداهاتووە کتێب بەشێک بە لە ژیانی لەگەڵ ئەوە بۆ نمونە کە ئەندازیارە کتێب بخوێنێتەوە، کە دکتۆرە کتێب بخوێنێتەوە، کە کرێکارە کتێب بخوێنێتەوە. یعنی پێویستمان بە چییە ئێمە؟ لە ڕاستیە بەر وەکو تێبینیشی وە قسەکانی کە ڕێبین من پێم خۆشە بەڕاستی ئەگەر هەندێک جار شتێکیش بڵێ کە تۆزێ بریناارکەر بێت بۆ نەتەوەکەت ئەبێ بمان بەخشن لەبەرەوەی کە ئەمەە دۆ سۆزیەوە. ئێمە بەڕاستی تا ئێستاش ئێمە کولتوری شەرفەویمان هەیە، کولتوری زارەکیمان هەیە. یانی تا ئێستا ئێمە هەنگاو منە ناوبوو ناو دینانی چین چکوێکم کێشەی نووسین لەک بەڕەقمی ڕێز سەری ڕێز بۆ هەموو ئەو کەسانی هەوڵیانەوە لەو مەجالە. بەڵام ئێستا بەکۆی ئیشەکە ئێمە هەر لەسەر بە کولتوری زارەکین. ئێستاش ئێمە پێمان خۆشە گوێمان لە حکایەتەکان بێت و حتا ئەو هەندێک نووسین ژێر هەرە چێتە بابی چۆتە ناو دنیاین و بە نووسین لا نووسەکە چی وەکو حکایەت باز لە مەسلەیەکی زۆر گریژەکە نەزم لە حەزەکەم وەزەها. شتێکی دیکە نەبوونی فزولیەتە ئەوەی کە ڕێبین بەس ئەوی کرد کە ئێمە پاڵنەرمان نییە.
لبرای او کلتور من نیه براستیش کلتوری چی دولمانی نوسین نیه او که فضولیت لچو ده فضولیتی معرفی براستی زده کسی انسانی چی حضاری و نیه خوانی پرسیاری گوره تو امد نیه که واتا لیرو تو پرسیار که چی نیه با دوری خوی تو کلتوری خوین نود نیه انجا سوالامی پرسیاره که براست دیمو تو کلتوری خوین نود نیه انجا نشارزایی چی تواول چیه شتیه که پیوتری بر زن پیوتری هنری خوننوا چون خوننوا هنره هنره استا دخون رید از اگم زنن دخون رید مثلا چند کایه یک وکو علم نفسو کایه کانی دیکا و حد خودی فلسفش رولی هی لد ارشاد کرنی او هنره که چون چه معنی بگره اوکی ایما لروح حضاری که او تو اون خودت نزنن جمعی کی زوری نتو که من نخوان واره و نه و استا امسالانی دوایی بیسالی رابر دو چه نخوان وار زیادی که که بلام خوان واری به مفهومی که اتوانی کتاب بخوانه تو بلام خوان نخوان واری کی دیگه هیا که نخوان واری کلتوریه که آمن کوچه شجور که یعنی خلقی که اتوانی فیت شو با مکتب آواه که کربینی شرط بده شکستی سیستمی پرورده من سیاسی با فیلکی لب کن دیلم نیره ویش دانشگاه گپیوتم لکن رسمه طبعاً هیوادار ماموسایی ابتدایی لب عزب بنشون ماموسایی همیان نگری تو وقتی اوی ماموسایی ابتدایی گوزیله و اویش کسی گوزیله نه باشه از هنیم ماموسی چی بود ماموسی آب بود که ماموسایی ابتدایی لکن رسمه و فیه ماموسیم لشکر نمیه شخصی کار نه بله سیستم که little اوی که انگلیس بیل little knowledge is danger یعنی معرفی کم خطرناکه معرفی کم لغرب ابوی ببی به ماموسای ابتدایی جگل او تاجاره به هیچ لازان کو به انجا شهر زبونه لکومل که ای علمیه به ببین زن با لبری او شش سال جان لو کتبه که کورتی هی بلام روعه لسر پرورده لسر پرورده شش سال یکما یعنی دوایی که منال چیت برخوندن او شش ساله که عقلی ایدیر شکل گرد او عقل شش ساله لو لسیستمی پرورده ای غربیه لو شش ساله تو چی پیکی فیری که دوایی طبعا به پرورده خود ایشی تر که بلان فیری عقلی نقدیه که فیری اوکی که پرسیاب کرد فیری اوکی که کنچکاوی یعنی فضولیتی هست فیری اوکی هل ایسا و ریشکانی عقلی که نقدی لیدان و دوگمکان آدو شش ساله دروسه که بلان فیری چی کشه که چکم اما کافی نیه تو هر ببی به عقلی که نقدی تو پیویسی شو به زوقه زوق جوانی پیویسی فیری زوخیه که اگه وکو خو اینجا فیری چیه که فیری کامل خوی مدنیه که لازم نیانه خوان نوه خوان نوه خویه که مدنیه لگمش خویه که عقلیه اینجا تو سری اومی لطانه که ببوره که لدروی ام جغزا حزارین وانا ابینید که ام خوه که خوی مدنیه خوی خوان نوه نیه یعنی وراسی کشه مدنیه یعنی اینجا کشه عقلی شیه لتی روانی نیه وانا اینجا اول شکایی بینی عمری نقدی لم شونه نشونی خوی نبیتو اگر هر یک اگر ایما رنگ منالی هبه و منال مال مانه هبه من مناله کم هی نازانم چون ویلی کم لده تو بخوانه تو و کسی که خوانه در چه چون مناله که اماده کم بای خوانه در چه لده بله لخیزانه و بدست بیو که اماج که که یکی لموسس خرابکانی ملغت خیزانه خیزان رولا گرینگ که تموش تکنا چید بوق سیستم بوق تا سیستمی پر بوق پیش که که من پیدالم عفوم که چید جون لاغ و دواجارت چید جون ستیوارد میل و همو آنی که لمجالی فلسفه پردکسیان که مؤسسه پیش دولت و حکومت که منال بینری بوق تابخانه که ببسئولی پر و دیزان بریدی لخیزان خیزانی ایما منال پرورده نکرد منال خان دروسه که فریانه دا با کولانه او کولانه که منال پرورده که کولانش فیری چه که فیری کتب خونه که بزوای دانی خیزانه که طبعا خلقی خیزانی چاکه بوله ملاته که اگر بیخو ایش یکلو خیزانه نه که لباو چی برزیه و یک دنیا شد فیر وقت شاوی کرده تو کتب هیه وانه امن نموزجه و زمان اقلیتن وانیه اوکی اصلا دانی خیزانه چی سالم تن درست مانه خیزانه چیه که هم خیزانه جاره با لغرب آده است بیاین لرستی لغرب ل است ال بنالکل اسکی دایکی هتی باش آشنایی کن و موسیقی کلاسیک چون رنگی که ولیم مبالغه وانیه به پیش نظری چه مسکی منال ل چوارمانی و پنجمانی جویله ابیست جویلش ده لبر اول موسیقی دبان اسکی دایکی هتی ولی ل مالکه موسیقی کلاسیک ل ادري بوی منال وانه جوی آشنایی به با موسیقی و اوکی و خلقی که زیاد ل مزیاد زیادی ل روکه که عربین
جا نازم امين لرو علمي كيو روينا داستاني كوتنيا بو مثلا ميردكا بو حوصرقي جرتو بو يملا لاقي نسكي داجي جولبي اما آلی رو دست بکار. بس تو آبینه با کردستانی خو مامبر خزانه کی سالم هیلو بابته. یکم شد که آبی او خزانه بیکار با منالکی. وشه آبی منالکه دزرسیه بیه بکتیم. یعنی چاوی دپیش رو چاوی آشنا بیه بکتیم. وقتی بکتیم آبی. و آبی کتیم خانه ل مالکه آبی. و انجا ام فضولیتی منال بجور. اما چی؟ اما کتیم. اما باسیه که اما باسیه واکا. اما لیرو. انجا لهمون میمتر. همون ممتر اوه که فضای خیلی نو دوست که فضای خیلی نو بریتی نیه لوی تلویزیون بیس شوارس عادیش بکات ملا او یکی که بله تو را گرین خاصی لسه یه اوست یه لسر او خرابی تلویزیون که کاتی که بید یعنی اداره کردنی که بید اوه که لکه تو تلویزیون کریتا و کوی لغرب باید لسعان نوه هم نالا که بید براب خیلی ساعت ششی هی با ششونی و سری کارتون کات لذای او رولی تو تابش کردن پرایم تایم دست به کا اخباره همونی باز ل شکستو شروش تد ممشت ناشی نگاری بشری دکا هم نالا نه ببینه کتیا و کی بود برتر جو و کی خوی ولی خریکی خنوا بید اگر ایم امن کن و آن تو مهتم نبید ده صبحها عائله ل مواتا بازن شوهر لگم نالا کن سری چیکن سری فیلم عنف کن فیلم عنف باش نه؟ اما ما کار ما منالن چون فریخ اما حنا عزیز دخیل نوابه نه و بس یک خدمتی بوده زنی که ما برداومی ل بیان عفکلیت بس خدمتی و آنها کنن جو منالا لباتی وی دست بابو کتاب فریه و کلاشین کوفی جیه بید و نه و ات ادامه دانی او عنفی که ام منطقی تحتیم کردو. بله. کار ربین لسر آمادگی تلفیزون و غیابی کتاب قصه زور زوره. یکی گلوها و رانم من که بینم کسی که خوانوار آش ایود هرچی کم نتونم تلفیزون ل مالکم درکم همیشه آمادگی که لم جوری کشید ولا جوری کتر لکریت او نه نتایج زور جر با مشغول کردنی من لکان مجبوره تلفیزونی که ام آمادگی تلفیزون و غیابی کتاب یعنی تاچ اندازه رولیه ل جم جکردنه. يعني زور بعض الأوقات. كم زحمة تازة زي زحمة محاربة تلفزيون بكده. يعني تازة تلفزيون بو ب كيني شنو مال وداعي جدي كردوا. ببروي من أساوي كعب بكرة ونيا ك. شو كون عكرة زي. نادا أو إغراءاتي كتلفزيون هيتي يكجار جورا بوا وهمو مال افتياتي وزحمة بقى مش قاري وبهين بتوانين يا ما الرجال ما بقرين وناشاري يعني كم ترلا بردم تلفزيون أدانشين. بلام كاريش ترى توانين بكين. تلفزيون عن توزي. فرهنگی بکن، تو زکلتوری بکن. وقتی چی نو بپشت با تلویزیون؟ بله تلویزیون کامی. بله تلویزیون کامی بگو. تلویزیون کامی اوضاع لیتی ها پیشکش بکن که هیچ چیزی کتیب نگری تو. بله هم پیوندی بکتیب و هنگ نزدیک به لعو آسیانو کتیب داده. و تو آنی نمبکی. یعنی اما بعضی تلویزیونات معنیاد به اتوانه دم دوره ببینی که برداوم خلق اتوانه سیلی بکه و اتوانه شیلی و فیربی و اتوانه هانی بی لریکه تلویزیونش هانی بی بوی که سيركلين من تاكشتك ليه كتوب تواني بكيد اتوانينا ما بكين امام ببرأي من اويك ممكنة ميع اقرنا اويك بلاي محاربي تلفزيون كيف غزو زحمتا تلفزيون بو بقى اميريك من ناتوا من على كان موالي بكم زي نيخين سيدينا كان ناتوا من عنا ناتوا عنا شاري بكي إلا الرقام عن اويك تلفزيون كان والي بكين زي لغي تلفزيون هو كاري قريعا بكين السر كتشريق بن برو بن برو جهاني كتير برونيا يا هيج نبي اللياني كان بشكل جهاني كتير يعني بوبر بكاتوا أم برنامعني كبيش كشكري زياتر كلتوري بكري واستراتيجيك بو برنامه تلفزيوني دابن ريكبتواني ودوره ببينه خيال انساني يما قوربكا من بيام واسي من علي حزا كم قصب كم يكب لك شكاني خزاني يما اوه خيالي منال ناكاته يما منال من بجيشتوا جيلي بيشو باشتر بو كاك ياسين يعني من جيلي دايك موان زور باشتر بو لم جيلي خوان دواره چوك حكاياتي عم بوا كردين يما لم نالي وبحكايات قوربين يعني حكاياتي باوكمو دايكمو وهر امهر من نبوم يعني او جيل زوربي انا يعني بينم بحكاياتي دايشان بحكاياتي باوشان زي بخمن راون وهين ينكر او حكايات كردن زود من انا القاز وزو ميما چونك خيال دكاتو اسوي بير كردن ودكاتو خوش بختانا لما اخري انا هنش همي هولي داوكا كتيب وحكايات بومنال توزي زياب كري لكردستان يعني هنش شرمان هي مجلات بو من علان دركا وحكايتي مسير وترجمة كرا ورجراوي تياك خراب نيا بلام
زور ایشی زیاتر معنی لما بوی بکری لانی که مشکلی من لدایکو باوکا کانا هیا که لگرینجی ام پروسیت یا نادن خوانوی کتی خوانوی حکایت بیستنی حکایت چن اتوانه دوری هبی بو اوی لسرطا و منالو علی بکا عشقی کتی بی عشقی خوانوی بی کشکتا چن پیسی به معماری هوی هنده پیان هوایا که نا آمادگی کتیب خانه و نبونیشونی که سنترال با کتیب خانه لمعماری زور جار ولی که گوری ها بولوی که کتیب غیابی هبی و بشک نبی لا خیزان چون مطبخ ایسا بشه که گرینگه لمعماری لهمو معماری دنیا سر که کتیب خانه آمادی که کمیتری او لمعماری کردی بعد اگر شتکه بنای معماری کردی به کتیب خانه هیچ رول چینیه تا چند لسر اواتوانی کسر